کاتتان باش قوتابیانی خۆشەویست، من مامۆستا ئیسماعیل لە ئامادەیی کلێڤەری ناحکومی پسپۆڕی بابەتی زێندەزانی پۆڵی 12. بەڵێ قوتابیانی خۆشەویست، بابەتی ئەوڕۆمان بریتی دەبێت لە کەرتی سێ لە بەندی شەشەم لە سکپڕیە. سکپڕی لە وانەی ڕابردوودا باسمان کرد کە کرداری توخمە زۆربوون کرداری دروستبوونی تاکێکی نوێیە. کرداری دروستبوونی تاکێکی نوێ مانای چییە؟ لە ئەنجامی یەکگرتنی دوو خانەی تاک کۆمەڵەی کرۆمۆسۆمیەوە دەبێت. یەکێکیان تۆوە خانەکەیە کە تاک کۆمەڵە کرۆمۆسۆمە ژمارەکەی 23 کرۆمۆسۆمە و هەروەها ئەوی تریش هێلکەیە تاک کۆمەڵەی کرۆمۆسۆمیش 23 یە. کەواتە ئەم دوو تاک کۆمەڵەی کرۆمۆسۆمیانە یەک دەگرن هێلکەی پیتراوێکی جووت کۆمەڵەی کرۆمۆسۆمی دروست دەبێت کە 46 کرۆمۆسۆمە. پاشان ئەمە هێلکەی پیتراوە بە قۆناغەکانی گەشە و پەرەسەندندا دەڕوات دەگۆرت بۆ کۆرپەلە. ئەمە کرداری دروستبوونی تاکێکی نوێیە کە پێی دەڵێن توخمەزۆربوون. کەواتە سکپڕیش بزانین کەی ڕوودات. کاتێک کە باس لە تۆو خانەکان و هێلکە خانەکان دەکەین دەرێ کاتێک تۆ تۆوەخانە هێلکە دەپیتێنێت هێلکی پیتراو دروست دەبێت ئەم هێلکی پیتراوە جووت کۆمەڵی کرۆمۆسۆمیە هێلکی پیتراوەکان پاشان دەگوازرێت بۆ ناو منداڵدان بە قۆناغەکانی گەشە و پەرەسەندندا تێپەڕ دەبێت تاکو کۆرپەلەیەک دروست دەبێت ئەویش تاکێکی نوێیە لە ماوەی نۆ مانگدا کەواتە ئەمە پێدەنێن سکپڕی کەواتە سکپڕی ئەو ماوەیە کە تیایدا کۆرپەلە گەشە دەکات و پەرە دەسێنێت لە چێن دەرێ لە ناو منداڵدا بۆ ماوەی نۆ مانگ ئەم ماوەیە پێی دەلێن چ؟ پێی دەلێن سکپڕی. ئەمە سکپڕی بوو. سکپڕی کەی دەست پێ دەکات؟ باسی لێوە دەکەین ئەو کاتە دەست پێ دەکات کە هێلکەی پیتراو لە جۆگەی ڤاڵوپ دەگوازرێتەوە بۆ ناو بۆشی بۆ ناو منداڵدان. لە کاتێک کە لە ناو منداڵداندا بڵاستۆ چیکلدانە کە ئەمیش قۆناغێکە لە قۆناغەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە دەچەقێتە ناوپۆشی منداڵدان لەوێدا سکپڕی دەست پێ دەکات. کەواتە سکپڕی هەفتەیەک دوای پیتێن دەست پێ دەتوانین بلێین دەست پێ دەکات. بەڵێ. زنجیرە گۆڕانەکان و یەک خانە، کەواتە زنجیرە گۆڕانەکان یەک خانە یعنی ئەو گۆڕانکاریانەی کە بەسەر یەک خانەدا دێت واتە هێلکەی پیتراوە کە دەیگۆڕن بۆ زیندەوەرێکی پێکهاتەی ئاڵۆز complex دەبێت لە چەندین تریلیۆن خانە پێکهاتووە ئەمیش چیە دەتوانین بلێن هەر بە سکپڕی حسێبە کەواتە مرۆ تۆ خانەکان کاتێ لەگەر هێلکەی یەک دەگرێت لە کرداری توخمە زۆربووندا هێلکەی پیتراو دروست دەبێت هێلکەی پیتراویش دەگۆڕێت بۆ کۆرپەلە ئەم ماوەیە هەموو پێی دەڵێن چ پێی دەڵێن سکپڕی کەواتە بزانین پیتێن چییە پیتێن بریتیە لە کرداری یەکگرتنی ناوچی تۆوە خانەکان ناوکەکە کە تا کۆمەڵی کرۆمۆسۆما لەگەڵ ناوچی هێلکە واتە 23 کرۆمۆسۆم بۆ دروستبوونی هێلکەی پیتراوی جووت کۆمەڵەی کرۆمۆسۆمی کە کرۆمۆسۆمەکانیان دەبتە چەند 46 کرۆمۆسۆم پاشان هێلکەی پیتراوەکە گەشە دەکات کۆرپەلە دروست دەبێت هێلکەی پیتراوەکەش گۆتمان لە چیەوە دروست دەبێت لەناو جۆگەی ڤاڵۆپدا کرداری پیتێن ڕوودەدات کەواتە کرداری پیتێن ئەو کردارەیە کە ڕوودەدات لە ئەنجامی یەکگرتنی ناوچی تۆوەخانەکان کە تا کۆمەڵی کرۆمۆسۆمیە لەگەڵ ناوچی هێلکە لە کوێ ڕوودات لە ناو جۆگەی ڤاڵۆپدا ڕوودەدات هێلکەی پیتراو دروست دەبێت هێلکەی پیتراویش خانەیەکی جووت کۆمەڵی کرۆمۆسۆمیە پەیدا دەبێت لە ئەنجامی یەکگرتنی ناوچی تۆوەخانەکان و هەروەها ناوچی هێلکەخانەکان بە کرداری پیتێن پاشان گەشە دەکات دەگۆڕێت بۆ تاکێکی نوێ. باس لەوە دەکەین قوتابیانی بەڕێز چ کاتێک لەبارە بۆ کرداری پیتێن؟ ئێمە دەزانین کە کرداری پیتێن لە جۆگەی ڤاڵۆپدا ڕوودات دوای ئەوەی هێلکە لە ڕۆژی 14 لە هێلکەدان دێتە دەرەوە واتە دوای تەقینی چیکڵدانە و دەرپەڕینی هێلکە لە چیکڵدانەی تەقی و بەهۆی بەرزبوونەوەی خەستی بەرزی هۆرمۆنی LH لەوانەی ڕابردوو باسمان کرد لە قۆناغی هێلکەداناندا خەستی هۆرمۆنی LH بەرز دەبێتەوە لە ئەنجامدا دەبێتە هۆی تەقینی چیکڵدانە و دەرپەڕینی هێلکە لە چیکڵدانە دەچێتە سکەگەلێن پاشان دەگوازێتەوە بۆ جۆگەی ڤاڵۆپ. بە بوونی تۆوەخانەکان لە جۆگەی ڤاڵۆپدا هێلکە دەپیتێندرێت، کە هێلکەی پیتێندرا هێلکەی پیتراو دروست دەبێت. ئێستا باس لەوە دەکەین چ کاتێک لەبارە بۆ پیتاندنی هێلکە، یەعنی لە چ کاتێکدا ئەگەری ڕێککەوتنی بەریەککەوتنی تۆو و هێلکە هەیە. دوو بوارمان هەیە قوتابیانی خۆشەویست، حاڵەتی یەکەم ئەگەر بێت و لێرە باس بکەین تەماشا دەکەین لێرانە چ کاتێک لەبارە بۆ پیتاندنی هێلکە. ئێمە دەزانین کە کرداری کاتێک هێلکە هێلکەدان دەردەپەڕێت لە ڕۆژی ساردە دەردەپەڕێتە بابرێن سکە کەلێن پاشان دەگوازێتەوە بۆ جۆگەی ڤاڵۆپ لە کاتی جووندا نێرە سەدان ملیۆن تۆ دەکاتە ناوزێی مێوە پاشان ئەم تۆوانە لە زێ و هەروە ملی منداڵدان منداڵدان مەلە دەکەن تاکو دەگەنە جۆگەی ڤاڵوپ لەگەر هێلکەدا یەک دەگرن لە زێ و ملی منداڵدان وەروها منداڵدان مەلە دەکەن تاکو دەستنە چێ دەرێت تاکو دەستنە جۆگەی ڤاڵۆپەوە کەواتە تاکو دەچێتە جۆگەی ڤاڵۆپەوە لێرە باس لەس دەکەین دەرێ ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات قوتابیانی خۆشەویست واتە دەرێ ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات هەموومان دەزانین کرداری هێلکەدانان لە ڕۆژی چواردەمینی سوڕی هێلکەدانە بە بەراورد با بڵێن سوڕی مانگانەی ڕووبدات لە هەر کاتێک لە نێوان 72 کاتژمێر پێش جوودبوون واتە ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات پێش 72 کاتژمێر پێش جوودبوون کەواتە ئەگەر بۆ نمونە وێنەیەک لە خۆمان لێرانە بکێشین تەماشا دەکەین لێرانە ئەمە با بڵێین هێلکاریەکە ئێرانش کرداری هێلکەدانانە ئەمە هێلکە دانان لەو حاڵەتیدا ئێرەش دەبتە جووت بوون جووت بوون ئەمە بۆ نمونە 72 کاتژمێر لێرانە 72 کات ژمێر ئێرەش کرداری هێلکەدانانەکەیە ئەم خاڵە کرداری هێلکەدانانەکەیە کەواتە ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات پاشان جووتبوونەکە ڕووبدات کەواتە ئەگەری یعنی دەتوانین بڵێم کاتێکی لەبارە کاتێکی گونجاوە بۆ بەیەکگەیشتنی تۆ هێلکە کەواتە ئەگەر کرداری هێلکەدانان ڕوو بدات واتە یەکەم جار کرداری هێلکەدانەکە ڕوودایە ئینجا کرداری جووتبوونەکە ڕوودایە کەواتە پێش کەنجین پێش جووتبوون 72 کاتژمێر پێش جووتبوون کەواتە لە ڕۆژی چاردەی بابرین هێلکەدانان ڕوودایە تقریبا لە ڕۆژی حەفتەی بابرین کرداری جووتبوونەکە ڕوودایە ئەگەری ڕێککەوتنی تۆ هێلکە هەیە وارەوە کاتێکی کەشمان هەیە وە هەروەها لەوانەیە لەوانەیە 48 کاتژمێریش پاش جووت بوون یعنی بۆ نمونە ئەلێرانە ئێرە دەبتە چەند 48 کاتژمێر ئەمە دەبتە 48 کاتژمێر ئەم 48 کاتژمێرە دەتوانن بێژی ئێرانە بابەتی جووت بوونە جووت بوون یعنی جووتبوونەکە ڕوویدایە ئینجا هێلکە دابەزیە کەواتە دوو کاتمان هەیە لێرانە ئەمە دەکاتە تقریبا ماوەی دوو ڕۆژ ئەمەش دەکاتە ماوەی دەتوانین بلێن سێ ڕۆژ. کەواتە ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات پێش 72 کاژمێر دەتوانین پێش جووتبوون ئینجا جووتبوونەکە ڕوودات ئەگەری بەریەککەوتنی تۆ هێلکە هەیە یاخو یاخو کرداری هێلکەدانان ڕووینەدایە جووتبوونەکە ڕوویدایە دوو ڕۆژ پێش پێش هێلکەدان جووتبوون ڕوویدایە کەواتە ئەگەری بەریەککەوتنی تۆ هێلکەیە کەواتە لە ماوەی ئەم پێنج ڕۆژەدا ئەگەری بەریەککەوتنی تۆ هێلکەیە دەتوانین بلێم کاتێکی گونجاوە بۆ پیتاندنی هێلکە یاخو بۆ بەریەککەوتنی تۆ هێلکە کەواتە ئێستاکە لەوانەیە تۆخانەکان ڕێککەوتی هێلکە بکات کەواتە تۆ خانەکان ڕێککەوتی هێلکە دەکەن لەو دوو لەو دوو کاتە لەو دوو کاتەدا 72 کە ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات 72 کاتژمێر پێش جووتبوون یاخو یاخۆ دەتوانین بلێن کرداری هێلکەدانان ڕووبدات 48 کاتژمێر پاش جووتبوون کەواتە جووتبوونەکە ڕوودایە ئینجا ئەمەمان هەیە لەمەوە بۆمان ڕوون دەبێتەوە کە هێلکە لە جۆگەی ڤاڵوپدا دەتوانین بلێن بۆ ماوەی سێ ڕۆژ بمێنێتەوە توانی بە زیندووی بمێنێتەوە بە هەمان شێوە تۆوەخانەکانیش ناو لەشی مێ بۆ ماوەی 48 کاتژمێر دەتوانن بە زیندووی بمێننەوە کەواتە دەرێواتە هێلکە دوای هێلکەدانان کاتێک لە هێلکەدان دێتە دەرەوە دەچێتە جۆگەی ڤاڵوب لە ناو جۆگەی ڤاڵوبدا دەتوانێت بە زیندووی بمێنێتەوە بۆ ماوەی نزیکەی سێ ڕۆژ بەڵام تۆ لەوانەیە نزیکەی دوو ڕۆژ بە زیندووی بمێنێتەوە لە جۆگەی ڤاڵوبدا کەوتمان ئەویش خۆراکە مادەی تێدایە وەردەگرێت دەتوانین بڵێین تەواوە چیکڵدانەکان زۆر زۆر گرنگن بۆ مانەوەی تۆوەخانەکان کە خۆراکە پێ دەبەخشن کەواتە ڕۆژانی واتە ڕۆژانی سێزدە و چواردە پازدە و شازدە و حەڤدە ئەم پێنج ڕۆژە دەتوانین بڵێم کاتێکی لەبارە بۆ بەریەککەوتنی تۆ و هێلکە لە ماوەی ئەم پێنج ڕۆژدا ئەگەری بەریەککەوتنی تۆ و هێلکە هەیە لە سوڕی هێلکەدان لەوانەیە پیتێن ڕووبدات کەواتە پیتێن لە چ کاتێکدا ڕوودات لەم ماوانە ڕوودەدات گوتمان ئەگەر کرداری هێلکەدانان ڕووبدات پێش 72 کاتژمێر پێش جووتبوون یاخو کرداری هێلکەدانان دەتوانین بلێن دوای 48 کاتژمێر پاش جووتبوون ڕووبدات هێلکەی پیتاو دەست پێک بە دروستبوونی هێلکەی پیتاو گەشەی کۆرپەلەی مرۆڤ و پەرەسەندنەکەی پێویستی بە نزیکەی نۆ مانگ هەیە، ئەم نۆ مانگەش پێی دەلێن چ؟ سفری. کەواتە ڕێبازی جولەی تۆوەکان گۆتمان لە کاتی جووتبووندا نێرە سەدان ملیۆن تۆ دەکاتە ناو زاوزێی ناو زێی مێ و پاشان تۆوەکان مەلە دەکەن بە ملی منداڵدان پاشان منداڵدان پاشان دەگوازێتەوە بۆ جۆگەی ڤاڵوپ لە جۆگەی ڤاڵوپدا دەتوانین بلێن کرداری پیتێنیش ڕوو دەدات. بەڵێ ئەمە ڕێبازی جولەی تۆوەکان بوو لە ناو لەشی مێ. هێلکە لە جۆگەی ڤاڵوپدا قوتابیانی خۆشەویست بە چی داپۆشراوە؟ پرسیارە زۆر زۆر گرنگە زۆر جار لە پرسیاردا هاتۆتەوە. هێلکە لە جوگەی ڤاڵوپدا بە دوو مادەمان هەیە دوو مادە مادە یەکەم دەری هێلکە لە جۆگەی ڤاڵوپدا بە مادەیەکی نیمچە جیلاتینی داپۆشراوە کەواتە هێلکە لە جۆگەی ڤاڵوپدا دەتوانین بلێین هێلکە لە جۆگەی ڤاڵوپدا بە مادەیەکی چ بە مادەیەکی جیلاتینی داپۆشراوە بۆ نمونە ئەمە هێلکە خانەکەیە ئەمە هێلکە خانەکەیە ئەمە بۆ نمونە هێلکە خانەکەیە بە مادەیەکی چ بە مادەیەکی بۆ نمونە جیلاتینی ئەوە جیلاتینی داپۆشراوە و دەورە دراوە بە چینێک لەو چیکلدانە خانانەی کە پێشتر لە هێلکەداندا بوون ئەمە چیکلدانە خانەکانە کەواتە ئەمە دەبتە چ ئەمە دەبتە چیکلدانە خانەکان ئەوەش مادەی جیلاتینی کەواتە دەتوانین بڵێن مادەی نیمچە جیلاتینی کەواتە هێلکە لە جۆگەی ڤاڵودا ئەمە با بڵێین جۆگەی ڤاڵوپەکە بی لەمەشا دەکەینێ ئەگەر بێت و ئەمە جۆگەی ڤاڵوپ بی کەواتە هێلکە لە جۆگەی ڤاڵوپدا بە مادەیەکی نیمچە جیلاتینی داپۆشراوە و دەورە دراوە بە چینێک لەو چیکلدانە خانانەی کە پێشتر لە هێلکەداندا دەوری هێلکەخانەیان دابوو ئەمە زۆر زۆر گرنگە بەڵێ وەسفی ڕوودانی کرداری پیتێن دەکەین لە مرۆڤدا کرداری پیتێن ئێمە باسمان کرد گوتمان کرداری پیتێن بریتە لە کرداری یەکگرتنی ناوچی تۆ لەگەڵ ناوکی هێلکە، دروستبوونی هێلکەی پیتراو. لە کاتی جوتبووندا نێرە سەدان ملیۆن تۆو دەکاتە ناو زێی مێیەوە. ئەم تۆوانە گوتمان بە ملی منداڵدان و هەروەها بە زێ ملی منداڵدان و منداڵدان دا دەڕۆن تاکو دەگەنە جۆگەی ڤاڵوپ کەواتە کرداری پیتێن لە جۆگەی ڤاڵوپدا ئەنجام دەدرێت. واتە لە جۆگەی ڤاڵوپدا ڕوودات. دەرێ بە گەیشتنی تۆوەخانەکان بە گەیشتنی تۆوەخانەکان بۆ ناو جۆگەی ڤاڵوپ واتە ئەمە جۆگەی ڤاڵوپەکەیە لەوانەیە چەند تۆوەخانەیەک بە هێلکەوە نووسێن لەوانەیە چەند تۆوەخانەیەک بە هێلکەوە دەنووسێن کەواتە کاتێک کە تۆوەخانەکان دەگەنە ناو جۆگەی ڤاڵوپەوە لەوانەیە تۆوەخانەکان ژمارەیان زۆرە وتمان 300 تاکو 400 لە هەر ڕشتنێکدا 300 تا نزیکەی 300 تاکو 400 میلیۆن تۆ هەیە لە تەنانەوەشی مەیە ژمارەیەکی زۆر لە تۆوەکان بە دەوری خانە هێلکە دەدەن هەوڵی سمینی دەدەن واتە دەیانەوێت بیبڕن بچنە ژوورەوە چینە درێژەکەی بدەن بەهۆی ئەنزیمەکانی هەرسی تۆوەخانەکان ئێمە نابێت لەبیرمان بچێت لە لوتکەی سەری تۆدا ئەنزیمەکمان هەیە پێی دەڵێن ئەنزیمی هەرسکەر، ئەو ئەنزیمە ئەو ئەنزیمە یارمەتی بڕینی چینە پارێزەرەکەی دەوری هێلکە دات. کەواتە لە کاتی پیتێندا تەماشا دەکەین ژمارەیەکی زۆر لە تۆوەخانەکان دەوری هێلکە دەدەن، هەوڵی سمینی دیواری هێلکە دەدەن بچنە ژوورەوە بۆی کرداری پیتێن ڕووبدات. بەڵام تەماشا دەکەین بەهۆی چیەوە؟ بەهۆی ئەو ئەنزیمانەی کە لەسەر لوتکەی سەری تۆوەکاندا هەن. بەڵێ، کەواتە لێرانە خاڵی دووەم. ئەو ئەنزیمانەی کە لە سەری تۆوە لوتکەی تۆوەخانەکاندا هەن دەبنە هۆی بڕینی چینە پارێزەرەکانی دەوری هێلکە. کەواتە چینە درێژەکانی هێلکە شی دەکەنەوە. چینە درێژەکەی هێلکە شی دەکەنەوە. یانی بۆ نموونە ئەگەر ئەوە هێلکەخانەیەک بێت، ئەمە هێلکەیەکە. بۆ نموونە ئەمەش سپێرمەکانە، تەماشا دەکەین ئەمە سپێرمەکانە، سپێرمێکی زۆر دەوری هێلکەکان دەدەن. بەهۆی بوونی ئەو ئەنزیمانەی لە دەوری مناوکەخانەکەیەتی تەماشا دەکرێ ژمارەیەکی زۆر سپێرمەکان دەوری هێلکەیاندایە هەوڵی بڕینی چینە پارێزەرەکەی دەدەن بەهۆی ئەو ئەنزیمانەی کە لە لوتکەی سەری تۆوەکاندا هەیە. ئەو پەردەی خانەیەی پەردەی خانەی دەوری هێلکەکان چونکە تۆوەکە خانەکان پەردەی هەیە وەروها بە پەردەی خانەی هێلکەوە دەڵچێن واتە دەنووسێن. پەردەی خانەی هێلکەوە دەڕچێن، پاشان بەهۆی ئەنزیمەکەوە دەبێتە هۆی کونکردنی دیواری چینە پارێزەرەکەی دەوری هێلکە. دەرێ ئەو کاتەی ناوچەی تۆوەخانەکە و ناوەندە پارچەکەی دەچنە ناو سایتۆپلازمەکەی کەنجین دوای بڕینی چینە پارێزەرەکەی دەوری هێلکە چ بەشێکی تۆوەخانەکان دەچنە ژوورەوە؟ تۆوەخانەکان هەموومان دەزانین تۆوە لە سێ بەش پێکهاتیە، ناوچەی سەر، ناوەندە پارچە، وەروەها ناوچەی کلک. تەنها ناوەندە ناوچەی سەر و ناوەندە پارچە دەچنە ناو خانەی هێلکەوە، کلکەکە لە دەرەوە بەجی دەمینێت. ئەو کاتەی ناوکی تۆوەخانەکە و ناوەندە پارچە دەچنە ناو سایتۆپلازمەکەی هێلکەوە، بەڵام کلکەکە گوتمان لە کوێوە بەجی دەمینێت؟ لە دەرەوە بەجی دەمێنێت. کەواتە ئەگەر پرسیار دەهاتەوە لە کاتی پیتاندنی هێلکە چ بەشێکی تۆوەخانەکان دەچنە ژوورەوە؟ ناوچەی سەر، ناوەندە پارچە، کلک. ناوچەی سەر و ناوەندە پارچە دەچنە ژوورەوە بەڵام کلک لە دەرەوە جێ دەمێنێت. بەڵێ. خاڵی چوارەم، پاش چوونە ژوورەوەی تۆوەخانەکان بۆ ناو هێلکە، لێرە نابێ ئەوەمان لەبیر بچێت قوتابیانی خۆشەویست لەبیرمانە کاتی خۆی وتمان هێلکە کرداری کەمە دابەشبوونی دووەمی بەسەر نایەت تاکو هێلکە تۆوەخانەکان هێلکە دەبیتێنێت بە چوونە ژوورەوەی تۆوەخانەکان بۆ ناو هێلکە پێش ئەوەی ناوکەکان یەکتر بگرن ناوکی تۆوەخانەکە لەگە ناوکی هێلکە یەکتر بێت کرداری کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکە خانەکەدا دێت کە کەمە دابەشبوونی یەکەمی تەواو کردووە چونکە کاتێ هێلکە لە هێلکەدان دەردەپەڕێت تەنها کەمە دابەشبوونی یەکەمی تەواو کردووە کەمە دابەشبوونی دووەمی تەواو نەکردووە کەواتە لە جۆگەی ڤاڵوپدا بەهۆی بوونی تۆوەخانەکان پاش چوونە ژوورەوەی تۆوەخانەکان بۆ ناو هێلکە، ئەم خاڵە زۆر زۆر گرنگە، کرداری کەمە دابەشبوونی دووەم واتە کاف توو کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکەدا دێت. کاتێک کە کرداری کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکەدا هات ئینجا ناوکی تۆوەخانەکان لەگەڵ ناوکی هێلکە یەک دەگرن هێلکەی پیتراوی جووت کۆمەڵەی کرۆمۆسۆمی دروست دەبێت پەیدا دەبێت و هەر گەمێتێک هەر گەمێتێک تا کۆمەڵێک کرۆمۆسۆمە، واتە 23 کرۆمۆسۆمی هەم تۆوەخانەکە هەم هێلکەخانەکان، کە هەردووکیان یەکدەگرن دەبنە 46 کرۆمۆسۆم، کەواتە لە جۆگەی ڤاڵوپدا کرداری پیتێن ڕوودات. کەواتە دووبارە دەکەینەوە قوتابیانی خۆشەویست، پاش چوونە ژوورەوەی تۆوەخانەکان بۆ ناو هێلکە، کرداری کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکەخانەکەدا دێت، واتە لە کوێ؟ لە جۆگەی ڤاڵوپ. ئێمە کاتی خۆی باسمان کرد، گوتمە هێلکە لە ناو هێلکەداندا کرداری کەمە دابەشبوونی یەکەمی بەسەردا دێت، بەڵام کرداری کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکە خانەکان لە ناو جۆگەی ڤاڵوپدا ڕوودات بە بوونی تۆوە خانەکان. ئەگەر تۆوە خانەکان نەبوو لەو حاڵەتەدا هێلکە کەمە دابەشبوونی دووەمی بەسەردا نایەت، واتە هێلکەی پیتراویش دروست نابێت. بە بوونی تۆوە خانەکان کرداری کەمە دابەشبوونی دووەم بەسەر هێلکە خانەی پێگەیشتوو دێت و ئیتر دەگۆڕێت بۆ چ؟ دەگۆڕێت بۆ هێلکەی پیتراو. هێلکەی پیتراویش پاشان دەگوازرێتەوە بۆ ناو منداڵدان تاکو دەبێتە کۆرپەلە و هەروەها گەشە دەکات. بەڵێ پرسیارێکمان هەیە لێرەنا، ئەمە گوتمان. لە جۆگەی ڤاڵوپدا ژمارەیەکی زۆر قوتابیانی ئازیز لە جۆگەی ڤاڵوپدا ژمارەیەکی زۆر لە تۆوەخانەکان هەن دەوری هێلکە دەدەن هەوڵی سمینی چینە پارێزەرەکەی دەوری هێلکە دەدەن بەڵام تەنها یەک تۆ سەرکەوتوو دەبێت لە سمینی یاخو لە پیتاندنی هێلکە بۆ؟ دەێت چونکە بە چوونە ژوورەوەی تۆوەخانەیەک تۆوەخانەی یەکەم کام تۆوەخانە خێراتر و چاڵکتر بێت ئەو بە پەردەی خانەی هێلکەوە دەچێت و واروە دیواری چینە دەرەچەکەی هێلکە کون دەکات و دەچێتە ژوورەوە بە چوونە ژوورەوەی تۆوەخانە بۆ ناو هێلکە، ئەو گۆڕانکارییەی کە لە پەردەی خانەی هێلکەدا ڕوودەدەن، وەکو بەربەستێک دروست دەبێت، ڕێگری دەکات لە هەر تۆوێکی دیکە کە بتوانێت هێلکە بسمێت یاخو بپیتێنێت یاخو کون بکات. کەواتە پرسیارەکە، بۆچی ئاسایی تەنها یەک تۆو سەرکەوتوو دەبێت لە سمینی دیواری هێلکە یاخو لە پیتاندنی هێلکە یاخو لە بڕینی چینە پارێزەرەکەی هێلکە؟ دەبێت چونکە بە چوونە ژوورەوەی تۆوەخانەکان کامە تۆو active واتە چاڵاکتر بێت ئەتوانێت ئەو زووتر تۆوەکە پەردەی خانەکە کون بکات و بچێتە ژوورەوە. کەواتە بە چوونە ژوورەوەی تۆوەخانە بۆ ناو هێلکە خانەکان، گۆڕانکارییەک لە پەردەی خانەی هێلکەدا ڕوودات، ڕێگر دەبێت، واتە قەدەغەی چوونە ژوورەوەی هەر تۆوێکی دیکە دەکات کە بتوانێت هێلکەکە بسمێت یاخو ببڕێت. ئاسایی تەنها یەک تۆ سەرکەوتوو دەبێت؟ بەڵێ. دەێت چونکە ئەو گۆڕانکاریانەی کە لە پەردەی خانەی هێلکەدا ڕوودەدەن پاش چوونە ژوورەوەی تۆوەخانەکان بۆ ناو هێلکە ڕێگر دەبن یاخو دەبنە هۆی قەدەغەکردنی هەر تۆوەخانەیەکی دیکە کە بتوانێت هێلکەکە بسمێت یاخۆ هێلکەکە ببڕێت دیواری هێلکە ببڕێت. باش لێرە پرسیارێکمان کرد گۆتمان ئەو بەشانەی کە تۆ دەچنە ناو هێلکە چنە؟ تۆ لە سێ بەش پێکهاتیە ناوچەی سەر، ناوەندە پارچە و هەروەها کلک. کەواتە تەنها تەنها ناوچەی سەر و هەروەها ناوەندە پارچە دەچنە ژوورەوە. ناوچەی سەر زۆر زۆر گرنگە چونکە کرۆمۆسۆمەکانی تێدا هەیە و هەروەها ناوەندە پارچەش گوتمان مەڵبەندی دەتوانم بڵێم سەرچاوەیەکی وزەیە بۆ تۆوەخانەکان بۆیە ئەم دووانە پێویستن بۆ ئەوەی تۆوەکە بچنە ناو هێلکەوە. دروو بەشی تۆوەخانەکان ئەوانیش ناوچی تۆوەخانەکە و هەروەها ناوەندە پارچەکەی بەڵام کەڵک لە دەرەوە جێ دەمێنێت. ئایا یەکێک لە دوو گەمێتەکەی نێرە و مێیە؟ ئەم پرسیارە گەمێتەکەی نێرە و مێیە هاوبەشی دەکات بە ژمارەیەکی زۆرتر لە کرۆمۆسۆمەکان ئەمە معنای چیە ئەم پرسیارە؟ ئایا دەکرێت گەمێتێک یعنی کاتێک کە تۆوەخانەکە لەگەڵ هێلکەخانەکان یەکدەگرن، ئایا هاوبەشی دەکەن بە ژمارەیەکی کرۆمۆسۆمی جیاواز یان هاوبەشی دەکەن بە ژمارەیەکی کرۆمۆسۆمی یەکسان؟ بە شێوەیەکی گشتی بەعام دەتوانم بڵێم ژمارەی کرۆمۆسۆمەکانیان یەکسانە، 23 بە 23، بۆی کۆرپەلەک دروست بێت کۆرپەلەیەکی تەندروست دروست بێت 46 کرۆمۆسۆم بێت. کەواتە لە وەڵامدا دەلێین دەلێ گەمێتی نێرە و مێیە بە ژمارەیەکی یەکسان لە کرۆمۆسۆمەکان بەشداری دەکەن، واتە هەردووکیان 23 کرۆمۆسۆمە، هەردووکیان چنە؟ هەردووکیان بە 23 کرۆمۆسۆم بەشداری دەکەن. تەماشا دەکەین لێرانە ئەوە هێلکەکەیە، ئەوە تۆوەخانەکەیە، ئەمە تۆوەخانەکەیە، ژمارەی کرۆمۆسۆمەکانی چەندە؟ 23 کرۆمۆسۆمە، واتە دەکات چەند؟ 1 N یەک دەگرێت لەگەر هێلکەخانە لەگەر هێلکە خانەکە یەک دەگرێت ئەویش چەند کرۆمۆسۆمە قوتابیانی خۆشەویست ئەمە 23 واتە one N ە هەردووکیان کاتی یەکتر دەگرن دەبنە چەند 46 کرۆمۆسۆم کەواتە لەو حاڵەتەدا ئەم 46 کرۆمۆسۆمە سۆم ئەمە چییە ئەمە هێلکەی پیتراوە ئەمە هێلکەی پیتراو ئەم هێلکەی پیتراوەش لە داهاتوودا دەگۆڕێت بۆ چ دەگۆڕێت بۆ کۆرپەلە کەواتە بە ژمارەیەکی یەکسان هەردووکیان بە ژمارەیەکی یەکسان هاوبەشی دەکەن پرسیارێکمان هەبوو، دەرێ تۆوەخانەکان دەتوانن بۆ ماوەی 48 کاژمێر لە مێیەدا بمێننەوە سەرەڕای ئەوەی سایتۆپلازمەکەیان کەمە. ئێمە کاتی خۆی باسمان کرد گۆتمان تۆوەخانەکان کە وێنەیەکی تۆوەخانەکان دەکەین، ئەمە بۆ نمونە تۆوەخانەیەکە، ناوچەی سەریتی، ناوچەی ناوەندە پارچەکەشمان هەیە بەو شێوەیەیە. ئەمەش کلکەکەیە. ناوەندە پارچەکە ژمارەیەکی زۆر مایتۆکۆندریا تێدا بەڵام لێرانە ناوکەکەی زۆر زۆر گەورەیە بەڵام سایتۆپلازمەکەی کەمە لێرە ئەمە سایتۆپلازمە ئەمە چییە ئەمە سایتۆپلازم سایتۆپلازم لێرە کەمە کەواتە هەرچەندە بڕی سایتۆپلازم لە خانەی تۆوەخانەکان دەکەمە بەڵام تۆوەخانەکان لە لەشی مێ دەتوانن بۆ ماوەی 48 کاتژمێر بە زیندووی بمێنن بۆ چونکە تۆوەخانەکان نابێت لەبیرمان بچێت بە دەردراوەکانی هەرسی ڕژێنەکانی پاشکۆڕژێنەکانی کۆندامی زاوزێ دەردراون تەواوە چیکلدانەکان، ڕژێنی پرۆستات و هەروەها دەردراوەکانی زوودڕژێنی کۆپەر، ئەمانە هەرسێکیان گوتمان تۆوەکان دەپارێزن و هەروەها خۆراکیشیان پێدەدەن. ئەوەی کە خۆراکیان پێدا چی بوو؟ تەواوە چیکلدانەکان گوتمان فرمانی دەردانی شلەیەکی، شلەیەکە پڕە لە شەکرەکان، کە وەکو سەرچاوەیەکی وزە بۆ تۆوەخانەکان بەکاردێت، بۆیە تۆوەکان توانای مانەوەیان هەیە لە دەرەوەی لەش بۆ ماوەی 48 کاتژمێر. دەێت چونکە تۆوەخانەکان بە شلەی تەواو دەوردراون. شلەی تەواو وانەی ڕابردوو باسمان کرد گوتمان شلەیەکە پێکهاتیە لە سەتا نەوەتی دەردراوەکانی هەرسە ڕژێنەکەیە وەرە پرۆستۆگلاندینیش تێدایە لە سەتا دەی تۆوەخانەکانی تێدایە. ئەم دەردراوانەی هەرسێ ڕژێنەکە تۆوەکان هەم دەپارێزن و هەروەها خۆراکیشیان پێدەدەن کە پێیان دەڵێن ڕژێنەکانی پاشکۆڕژێنەکانی کۆندامی زاوزێ کە باسمان کرد تەواوە چیکلدانەکان وەروە ڕژێنی پرۆستات و جووت ڕژێنی کۆپەر بوون. دەرێ ئەمانە چ دەکەن؟ خۆراکە مادەکان دەدات بە تۆوەخانەکان و هەروەها دەشیان پارێزن. ئەمە مانەوەی تۆوەخانەکە، کەواتە بۆچی تۆوەخانەکان بۆ ماوەی 48 کاتژمێر لە مێیەدا بمێننەوە هەر بە زیندووی دەمێننەوە بەهۆی بوونی ئەو دەردراوانەی کە لەلایەن هەرسێ ڕژێنەکەوە دەوری تۆوەخانەکانی داوە تۆوەکان دەپارێزن و هەروەها خۆراکیشیان پێدەدەن. پرسیارێکی بیرۆکەی ڕەخنەگرەمان هەیە دەرێ چی ڕوودات ئەگەر لە یەک تۆ زیاتر هێلکە بپیتێندرێت؟ یەعنی هەموومان دەزانین هێلکە 23 کرۆمۆسۆمە تۆوەخانەکانیش 23 کرۆمۆسۆمن چی ڕوودات ئەگەر بێت و یەک هێلکە بە دوو تۆ یا زیاتر پیتێندرات؟ ئەمە هەموومان دەزانین قۆناغەکانی دروستبوون و گەشە و پەرەسەندنی کۆرپەلە بەندە لەسەر جووت کۆمەڵەی کرۆمۆسۆمی واتە 2N، 2N، 46 کرۆمۆسۆم. کاتێک کە ژمارەی کرۆمۆسۆمەکان زیاد دەکات ئەم خانەیە گەشە و پەرەسەندنی دەوەستێت کەواتە نابێتە کۆرپەلە کەواتە دەبێتە هۆی وەستاندنی گەشە و پەرەسەندنی خانەکان. لە وەڵامەکەشدا بزانین چمان پێ دەڵێ دەرێ گەشە و پەرەسەندنی سروشتی واتە بە بارێکی ئاسایی بەندە لەسەر ژمارەی جووت کۆمەڵەی کرۆمۆسۆمەکان جووت واتە 2N ئەگەر زیاتر لە تۆوێک بەڵێ قوتابیان ئەگەر زیاتر لە تۆوێک هێلکە بسمێت واتە بپیتێنێت کەواتە ژمارەی کرۆمۆسۆمەکان زیاد دەکات بۆ نمونە ئەگەر دوو تۆ بچێتە ناو هێلکەوە 23 23 46 کەواتە لەوێش 23 تقریبا دەکاتە با برێن ژمارەی کرۆمۆسۆمەکان زیاد لە حەدی خۆی 69 کرۆمۆسۆم دەکات لەو حاڵەتەدا ژمارەی کرۆمۆسۆمەکان کە زیادی کرد گەشە و پەرەسەندنی خانەکەش دەوەستێت بۆیە ئەمە نابێت. کەواتە چی ڕوودات ئەگەر زیاتر لە یەک تۆ هێلکە بسمێت؟ گەشە و پەرەسەندنی خانەکە دەوەستێت، ئەمەش نابێت. دێنە سەر کردارێکمان هەیە ئەویش پێی دەڵێن شەقبوون. دوای ئەوەی هێلکەی پیتراو، قوتابینە خۆشەویست، دوای هێلکەی پیتراو تەماشا دەکەین ئەمە لێرانە بۆ نمونە جۆگەی ڤاڵوپ بوو کە باسمان کرد بۆ نمونە ئەمە جۆگەی ڤاڵوپە تەماشا دەکەین ئەمە جۆگەی ڤاڵوپە پاشان دێتەوە ناو منداڵدان بەو شێوەیە ئەمە جۆگەی ڤاڵوپ بوو جۆگەی ڤاڵوپی لایەکەی تریشمان هەیە ئەمە جۆگەی ڤاڵوپە ڤاڵوپ ئەوش کورکەکاریتی دوای ئەوەی هێلکەی پیتراو بەڵێ قوتابیان دوای ئەوەی هێلکەی هێلکە دێتە ئێرانە هێلکە خانەیەک هاتە ئێرانە بە چکلدانە خانەکانیش دەرەوە لە ئەنجامی بێگەیشتنی لەگەڵ تۆوەخانەکاندا چ دروست دەبێت هێلکەی پیتراوێک لێرە دروست بوو ئەو هێلکەی پیتراوێک کە لێرە دروست بووە بۆ نمونە ئەمە هێلکەی پیتراوەکەیە ئەمە هێلکەی پیتراوەکەیە قەبارەکەی گەورەیە ئەمە زایگۆتەکەیە واتە هێلکەی پیتراو ئەمە لە جۆگەی ڤاڵوپ کرداری پیتێن لێ ڕوویدا لێرە چ ڕوویدا لێرە کرداری پیتێن شەقبوون و چەقین هێلکەی پیتراو لە جۆگەی ڤاڵوپدا دوا ئەوەی کە دروست دەبێت بە زنجیرەیەک دەژۆ دابەشبوونی ئاساییدا تێپەڕ دەبێت بەچی بە زنجیرەیەک دەژۆ دابەشبوونی ئاساییدا تێپەڕ دەبێت ئەم زنجیرە دەستوەدابەشبوونی ئاساییە کە بەسەر هێلکەی پیتراودا بێت، ژمارەی خانەکانی هێلکەی پیتراو چی لێدێت زیاد دەکات، بەڵام لە ڕووی قەبارەوە وەکو خۆی لێ دەبێتەوە، یانی بۆ نمونە گەر تۆپێکمان هەبێت ئەو تۆپەی بێت بیکەین بە چەند پارچەیەکەوە ژمارەی خانەکان زیادی کرد بەڵام لە ڕووی قەبارەوە قەبارەکەی وەکو خۆی دەمێنێتەوە. کەواتە ئەمە پێ دەلێن شەقبوون. کەواتە شەقبوون چییە؟ دەلێن لە جۆگەی ڤاڵوپدا ڕاستەوخۆ هێلکەی پیتراو دوای پیتێن بە زنجیرە دەستوەدابەشبوونێکی ئاساییدا تێپەڕ دەبێت زنجیرە دەستوەدابەشبوونێکی ئاساییدا تێپەڕ بێت پێی دەڵێن چ؟ پێی دەڵێن شەقبوون. کەواتە شەقبوون چییە؟ شەقبوون واتە ئەم هێلکەی پیتراوە ئەم هێلکەی پیتراوە دابەش دەبێت ئەگەر ملاحەزە کەینێ ئەها دابەش دەبێت قۆناغی دوو خانەییمان هەیە چاریمان هەیە هەشتیمان شازدەیمان 32 ئیتر بەو شێوەیە دابەش دەبێت ئەم دابەشبوونی خانانە پێی دەڵێن شەقبوون کەواتە زنجیرە دەستوەدابەشبوونێکی ئاساییە بەسەر هێلکەی پیتراودا دێت لە ئەنجامدا ژمارەی خانەکان زیاد دەکات بەڵام قەبارەی خانەکان وەک خۆی دەمینێتەوە پێی دەڵێن شەقبوون کە لەم ماوەیەدا کە لەم ماوەیەدا قەبارەی خانە پەیدابووەکان زیاد نابێت یان ناکات قەبارەیان وەک خۆی دێت بەڵام ژمارەی خانەکان زیاد دەکات لەم حاڵەتەدا پێی دەڵێن چ پێی دەڵێن مۆرێڵا کەواتە لێرە پێکهاتەیەک دروست دەبێت پێی دەڵێن مۆرێڵا کەواتە مۆرێڵا چییە تۆپەڵێک خانەیە لە ئەنجامی دابەشبوونی هێلکەی پیتراوە دروست دەبێت یەکێکە لە بە توانبرێ قۆناغەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە جۆگەی ڤاڵوپدا مۆرێڵا پێک دێت کەواتە مۆرێڵا لە چییە بزەبت ئەوها تۆپەڵی خانەیە یانێ کە ملاحەزە کەینێ بەو شێوەیە ئەمە تۆپەڵێک چییە تۆپەڵی خانەیە پێ درێن مۆرێڵا ئەمە مۆرێڵایە مۆریۆڵا کەواتە مۆرێڵا چییە تۆپەڵی خانەیە لە ئەنجامی دابەشبوونی هێلکەی پیتراوە پەیدا دەبێت لە جۆگەی ڤاڵدا پاشان خانەکانی مۆرێڵا دەست دەکەن بە دەرنانی شلەیەک، دابەش دەبن پێکهاتەیەک دروست دەکەن پێی دەڵێن بلاستۆ سایتس واتە بلاستۆ چیکلدانە. بلاستۆ چیکلدانەش بە هەمان شێوە پێکهاتوویەکە دەتوانین بڵێین بۆشایەکی گەورەی تێدایە پڕە لە شلەیەک. ئێستا باس لەو پێناسانە دەکەین دوای دێینەوە سەر بابەتەکان. ئەگەر ملاحەزە کەین لێرانە پێناسەی شەقبوون باسمان کرد مۆرێڵا تۆپەڵی خانەیە لە کرداری شەقبوونی هێلکەی پیتراوە پەیدا دەبێت، قەبارەکەی زۆر گەورەتر نییە لە قەبارەی هێلکەی پیتراوە. خانەکانی زیاتر دابەش دەبن شلەیەک دەردەن بۆ ئەوەی بگۆڕن بۆ بڵاستۆ چیکلدانەکان. کەواتە دەگۆڕن بۆ چێ؟ دەگۆڕن بۆ بڵاستۆ چیکلدانەکان. بەڵێ ئەمەش دەربارەی مۆرێڵا بوو کە وێنەکەمان کێشا، گوتمان ئەمە مۆرێڵایە. تەمەشا دەکەین ژمارەی خانەکانی زۆرە، قەبارەکەی دەتوانین بێن زۆر گەورەتر نییە لێرکەی پیتراو. ئەمە پێی دەڵێن مۆرێڵا کە یەکێکە لە قۆناغەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە ناو جۆگەی ڤاڵودا پەیدا دەبێت. پاشان خانەکانی مۆرێڵا دەست دەکەن بە دەردانی شلەیەک و دابەش دەبن، پێکهاتەیەک دروست دەکەن پێی دەڵێن بلاستۆ سایتس واتە بلاستۆ چیکلدانە. بلاستۆ چیکلدانەکان بریتین بە هەمان شێوە لە تۆپەڵە خانە، بۆشایەکی گەورەی تێدایە، یانی بریتین لە تۆپەڵی خانە، بۆ نمونە ئەمە بۆشایەکی گەورەیە، ئەمە بۆشایەکەیە، ئەمانەش تۆپەڵی خانەن. ئەگە مڵاحەزەکەی ئەمانە هەمووی خانەن، ئەمانە پێیان دەڵێن چ؟ ئەمانە هەمووی خانەیە، ئەمانە هەمووی خانەکانن. بەڵێ بە هەمان شێوەش ئەمە خانەکانی ڕووی ناوەیە، ئەمە ڕووی دەرەوە بوو، ئەوە خانەکانی ڕووی ناوەنە. ئەمەش پێ دێن بلاستۆ سایتس واتە بلاستۆ چیکلدانە. بۆشایەکی گەورەی تێدایە. ئەم بۆشایە چی تێدایە قوتابیان؟ شلەی تێدایە، پڕە لە شلەیەک و لە مۆرێڵا پەیدا دەبێت. کاتێک بلاستۆ چیکلدانە دەگاتە ناوپۆشی منداڵدان، کاتێک بلاستۆ چیکلدانە دەگاتە ناوپۆشی منداڵدان، دەست دەکات بە دەردانی ئەنزیمێک. ڕووکەش شانەی ناوپۆشی منداڵدان شی دەکاتەوە، پاشان لە ناوپۆشی منداڵدانەکە خۆی نقوم دەکات. بەم کردارە پێی دەلێن چ؟ چەقین. پێی دەڵێن چ؟ چەقین. کەواتە کاتێک دەگاتە ناوپۆشی منداڵ بە ناوپۆشە ئەستوورەکەی منداڵداندا دەنووسێت و ئەنزیمێک دەردات، ئەو ئەنزیمە دەبێتە هۆی شیکردنەوەی چینە ڕووکەش شانەی ناوپۆشی منداڵدانەکە، بەمەش خۆی لەوێدا نقوم دەکاتن. پێی دەلێن چ؟ پێی دەڵێن چەقین. کەواتە چەقین چییە؟ چەقین Implantation، کرداری نقومبوونی بڵاست و چیکلدانەیە لە ناوپۆشی منداڵدان. ئەگەر بێت و وێنەکەی تەمەشاکەینێ لێران لە وێنەکە زۆر وازحی دیارە لە وێنەکەدا. بەڵێ قوتابیانی خۆشەویست تەمەشا دەکەین هێلکە لە هێلکەدان هاتۆتە دەرەوە لەگەڵ تۆدا یەکیان گرتە هێلکەی پیتراو دروست بووە. تۆوەخانەکانە ژمارەیەکی زۆر تۆوەخانەکان دەوری هێلکەیاندا هێلکەی پیتراو دروست دەبێت. پاشان بە قۆناغەکانی گەشە و پەرەسەندندا دەڕوات. لێرە مۆرێلاس دروست دەبێت لە جۆگەی ڤاڵۆپ. پاشان خانەکانی مۆرێلا دەست دەکەن بە دەردانی شلەیەک دەگۆڕن بۆ بلاستۆ چیکلدانە. بڵاست و چەکردانە کاتێک دەگاتە ناوپۆشی ئەستوورەکەی منداڵدان، خۆی لە ناوپۆشە ئەستوورەکەی منداڵداندا چ دەکات؟ نقوم دەکات، بەڵام چۆن؟ بە دەردانی ئەنزیمێک ئەو ڕووکەش شانەی ناوپۆشی منداڵدان شی دەکاتەوە، خۆی لە ناوپۆشی منداڵدان نقوم دەکات. بە کرداری نقومبوونی بڵاست و چەکردانە ناوپۆشی منداڵدان پێی دەلێن چەقین. چەقین هەفتەیەک دوای پیتێن ڕوودەدات، واتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە هێلکەی پیتراو تاکو دەگاتە منداڵدان یەک هەفتە لە جۆگەی ڤاڵوپ دەخایەنێت، یانی ئەم ماوەیە ئەم ماوەیە یەک هەفتە دەخایەنێت، بۆیە چەقین کرداری نقومبوونی بڵاس و چیکڵدانەیە لە ناوپۆشی منداڵدان هەفتەیەک دوای پیتێن، واتە یەک هەفتە دوای پیتێن ڕوودات، کە ئاماژەیە بە سکپڕی، کە ئاماژەیە بە چێ؟ بە سکپڕی، کەواتە هەم چەقین هەم سکپڕی یەک هەفتە دوای پیتێن ڕوودەدەن، یەک هەفتە دوای پیتێن ڕوودات. بەڵێ، کرداری نقومبوونی بڵاسۆچەکردنە ناوپۆشی منداڵدان دوای پێوەنووسانی و هەروەها تێکشکاندنی ڕووکەشانی ناوپۆشە ئەستوورەکەی چینی منداڵدان بەهۆی ئەو ئەنزیمەیەوە، چونکە بڵاسۆچەکردنە گوتمان دەست دەکات بە دانانی ئەنزیمێک، ئەو ئەنزیمە دەبێتە هۆی شیکردنەوەی چینە ئەستوورەکەی ناوپۆشی منداڵدان، پاشان خۆی بە ناوپۆشی منداڵدان نقوم دەکات، ئەم کردارەش پێی دەلێن چ؟ پێی دەلێن چەقین. لە وێنەکەدا هەر دیارە، وازحە، دەرێ قۆناغە سەرەتایەکانی گەشە و پەرەسەندن لە ناو جۆگەی ڤاڵوپدا ڕوو دەدەن. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. یەعنی سەرەتای گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە جۆگەی ڤاڵوپەوە دەست پێ دەکات. چونکە لێرەوە هێلکەی پیتراوە. قۆناغەکانی گەشە لە ناو جۆگەی ڤاڵوپ ڕوو دەدەن لە کاتی گواستنەوەی هێلکەی پیتراو بۆ منداڵدان و تەواوکردنی گواستنەوەی هێلکەی پیتراو لە جۆگەی ڤاڵوپەوە بۆ ناوپۆشی منداڵدانیش نزیکەی یەک هەفتە دەخایەنێت. کەواتە هێلکەی پیتراو تاکوو دەگۆڕێت بۆ بڵاست و چیکلدانە یەک هەفتە دەخایەنێت. واتە تاکو دەچەقێتە ناوپۆشی منداڵدان یەک هەفتە دەخایەنێت. پرسیارێکمان هەیە چۆن بڵاسۆچەکردن ناوپۆشی منداڵدان دەچەقێت؟ تازە باسمان کرد گوتمان کاتێک بڵاسۆچەکردن دەگاتە ناوپۆشی منداڵدان دەست دەکات بە دەردانی ئەنزیمێک، ئەو ئەنزیمە چینە ئەستوورەکەی ناوپۆشی منداڵدان شی دەکاتەوە و پاشان خۆی نقوم دەکات. بە نقومبوونی بڵاسۆچەکردانە بە ناوپۆشی منداڵدان دەوترێت چەقین، یەک هەفتە دوای پیتێن ڕوودەدات کە ئاماژەیە بۆ سەرەتای سکپڕی. کەواتە چەقین و سکپڕی یەک هەفتە دوای پیتێن ڕوودەدات. بەڵێ. ئەو ڕووداوانە چین کە پێویستە ڕووبدەن بۆ بەدەستهێنانی چەقین؟ یەکەم جار، دەبێ هێلکە بپیتێندرێت، چونکە ئەگەر هێلکە نەپیتێندرا کرداری چەقینیش ڕوونادات. دەبێ هێلکە بپیتێنرێت بۆ دروستبوونی هێلکەی پیتراو، پاشان بە زنجیرە دەستۆدابەشبوونێکی ئاساییدا تێپەڕێت بۆ ئەوەی مۆرێڵا دروست بێت، ئینجا بلاستۆ چیکلدانە. ئینجا کرداری چەقینەکە ڕوودەدات. پرسیارێکمان لێ دەێت مۆرێڵا چۆن دەگۆڕێت بۆ بلاستۆچیکلدانە؟ خانەکانی مۆرێڵا دەست دەکەن بە دەردانی شلەیەک، کە شلەیەکیان دەردا ئیتر خانەکان زیاتر دابەش دەبن، پێکهاتەیەکی گەورەتر دروست دەبێت کە بۆشایەکی گەورەی تێدایە پێی دەلێن بلاستۆ چیکلدانە. ئەم تێبینەشمان هەیە پوختەی کردارەکەمان بۆ ڕوون دەکاتەوە. هێلکەی پیتراو تا دەبێتە بڵاست و چیکلدانە بەوە جیا دەکرێتەوە کە خانەکانی هەموویان لێکچوون یەعنی خانەکانیان هەمووی وەکو یەکە بەڵام کاتێک کە دەگۆڕت بۆ بڵاست و چیکلدانە ئینجا جیاواز دەبێت بۆ سیسین لە وانەی ڕابردووە داهاتوودا ان شاء الله باسی دەکەین. خاڵی دووەم قۆناغی چیکلدانە لە قۆناغی چیکلدانەمان هەیە کاتێ باسمان کرد هێلکەدانانمان هەیە واتە مە سێ قۆناغمان هەبوو لە قۆناغی هێلکەدانان قۆناغی یەکەم قۆناغی چیکلدانە بوو قۆناغی دووەم هێلکەدانان بوو قۆناغی سێم قۆناغی تەنی زەردە قۆناغی تەنی زەرد لە ناو هێلکەدان دەبێت ئەگەر پیتێن ڕوویدا هێلکەی پیتراو لە جۆگەی ڤاڵوپدا دەبێتە شەقبوون پاشان بۆ مۆرێڵا بلاستۆ چیکلدانە چەقین ئینجا سکپڕی و پاشان دەگۆڕێت بۆ کۆرپەلە بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە وانەی ئەوڕۆ بوو دەربارەی سکپڕی وانەی داهاتووش ان شاء اللە تەواوکەری ئەو وانەی سکپڕی دەبێت بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.